ئەگەرچی لە کۆتا ڕۆژەکانی ساڵی ڕابردوودا چوار فراکسیۆنی کوردی لە نێوەندی پەرلەمان عێراق مژدەی ئەویان ڕاگەیاند کە بودجێ هەرێمی کوردستانیان لە پەرلەمان عێراقدا پەسەند کردووە. بەڵام پاشتر ئەو فراکسیۆنە کوردستانیانە لەگەڵ حکوومەتی هەرێمی کوردستانان ڕێک نەکەوتن بۆ ئەوەی حکوومەتی هەرێمی کوردستان پابند بێ بەو بودجەیە. چاودێرانی سیاسی ڕۆژنامە نووسان خوێنەوەی جیاوازیانەیە بۆ ڕێکنەکەوتنی و فراکسیۆنە کوردستانیانە و حکوومەتی هەرێمی کوردستان. دیارە ئەوەی فراکسیۆنە کوردستانەکان دەستیان تێوەرداوە هەوڵیاندا بۆ تێپەڕاندنی ئەو بودجە. خراپی بار و گوزەرانی هاوڵاتیان بوو کە ئەوانی شویستیان ئەم دۆخە تێپەڕ بێ لە هەرێم. ئەگینە پێم وانی ئەندام پەرلەمانێککە بە لە چەند کەسێکیان تێپەڕ دەبێت بە دەنگی هاوڵاتی ڕۆشت بێتە ئەو ئێمە بە درێژایی چەند ساڵێک چ خەباتی شاخ و شار و ڕشتنی ئەو دەیان خوێنی شەهیدەکانمان بۆ ئەوەی ئێمە حکومی خۆمان بکەین. بەڵام دووبارە بگەڕێتەوە ڕادەستی بەغدا بکرێت هیچ کەس لەگەڵ ئەوەدا نیە. بەڵام دەبینین ئەو بار و وزرانی هاوڵاتیان کە ڕۆژانە پێدا تێپەڕ دەبن وا دەکەن کە تۆ هانا بۆ بەغدا ببەیت. هەوڵی فدراسیۆنە کوردیەکان بۆ دەستەبەرکردنی بجە و موژەی فەرمانبەران لە بەغدا یا لە نێو پەرلەمانی عراق هەوڵێکی پۆزیتیڤ و تاک و ڕاتێک، بەڵام باشکراش هەندێک مزایەتەی سیاسی ململانی سیاسی پێوە دیار بوو. حکومەتی هێرێم بۆچی ناچێتە پیری ئەوە؟ پێم وایە حکومەتی هێرێم دەیەوێت ئەو داهاتەی کە ئیستاگە لە بەردەستیەتی پرۆسی ناردنی نەوت لە ژێردەستی خوا مێنێتەوە لە لەژە کۆترۆڵی خوا مێنێتەوە، چونکە دەوێت لە داهاتوا گفتوگۆ لەسەر شێواز و قوارەی سیاسی هرێم ویان پەیوەندی نێوانی هرێم و بەغدا بکات. هاوڵاتیانی هەرێمی کوردستان باجی ڕێکنەکەوتنی لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان و حکوومەتی هەرێم و حکوومەتی بەغدا دەدەن. ئەندامێکی کۆمیتەی ناوەندی حزبی شیوعی کوردستانیش جەخێتە سەرەوە دەکاتەوە بەلای ئەوانەوە ئەوە گرنگە کە چی بڕیارێک چی ڕێکەوتنێک لە بەژەوەندی کۆمەڵانی خەڵکی کوردستاندا بێ. سیاسیەکان لە بەژەوەندی ئەوانانی ئەگەر شتەکە بخەیت ژێردەستی حکوومەتی عێراق کۆنترۆڵێکە لەبەر لە ژێردەستی ئەمان دەرەچێ، ئەم وەزعە لە ژێردەستی ئەمان دەرەچێ کە کەوتە ژێردەستی بەغدا. ئەو کاتە کۆنترۆڵی ئەمان بەدەستی بەغا داهات بەدەستی بەغایە. ئێمە چەند ساڵێک لەگەڵ بەغا کێشەیەکمان نەبوو. خەڵک نەیزانی مە عاشکەیەتی، خەڵک نەیزانی کەیدا بەشەکرێ، خەڵک نەیزانی بودجە چییە، پارە چییە، مالیە چییە، بازار چییە. ڕاستە حکوومەت و پەرلەمان و ئەوانە جێگایەکی شەرعی خۆت حکوومەت و پەرلەمان جێگای بڕیاری دانان و جێبەجێکردنن، بەڵام لە ڕاستیە بێبگەڕنەوە بۆ واقعی حزبە سیاسیەکان بڕیارە دەن. ساڵانێکە هاوڵاتیانی هەرێمی کوردستان چاوەڕوانی ڕێکەوتنی لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان دەکەن لە نێوەندی هەرێمی کوردستاندا لەلایەک و لەلایەکی دیکەوە چاوەڕوانی ڕێکەوتنی حکوومەتی ناوەند و حکوومەتی هەرێم دەکەن بۆ باشکردنی ژیانیان. بەڵام نە لایەنە سیاسیەکانی هەرێمی کوردستان و نە حکوومەتی هەرێم و نە حکوومەتی ناوەند باکیان بەو چاوەڕیانەی هاوڵاتیانەوە نییە. بڕیار محەممەد کەناڵی ڕێگا گەرمیان.